دوای سێ مانگ زیاتر لە قەدەغەکردنی ڕای و ماسی نەهرۆ بەلەم و کەلوپەلەکانی ڕاوکردن ئامادە دەکاتەوە تاوەکو دوای هەڵگرتنی قەدەغی ڕای و ماسی بچێتەوە ناوزەی بچووک و جارێکی تر ڕای و ماسی دەست پێ بکاتەوە. نەهرۆ ئەزموونێکی زۆری لە ڕاوکردنی ماسی هەیە و ڕێنمای ڕاوچەکان دەکات تۆڕی ورد بەکار نەهێنن تاوەکو زیان بە ماسیە بچووکەکان نەگات. هەچی بەلەمانە هەچی بەلەمی هەیە وەک من ئاخۆی ئازر کردووە چاوەڕێ دەکە قەدەغی ماسی ئازاد بێ ئاسایی بێتەوە جاوەڵات کەرەستەی گەورەمان پێ و وردمان پێ و هەروە بێتەوە بە هەموو جۆریش خۆم ئامادەکوی چاوەڕێ ئەو ڕۆژەی دەکەین. هیوادارم ئەو بەلەماوانانەی دێن ڕاو لەو بەعرەی دەکەن لەو دەریاچەی دوکان هیوادارم تۆڕی ڕقم شەش و تۆڕی ڕقم پێنجونی بەکار نێنن لەبەرەوەی ماسی ور دەگرێ ئەگە ماسی وردیش گرت ئەو ماسی لە نێو دەچێ. بەڕێوەبەری پۆلیسی دارستان و ژنگەی ڕاپەڕین دەڵێت شەوی پازدە لەسەر شازدەی ئەم مانگە سەعات دوازدەی شەو قەدەغی ڕای و ماسی کۆتایی پێدێت و لە ماوەی وەرزی قەدەغی ڕای و ماسی بەهۆی ڕاوکردنی نایاساییەوە زیاتر لە سەد ڕاوچی دەستگیر کراوە و سەدان قولاب و تۆڕیش دەستی بەسەر داگیراوە. شەوی پازدە لەسەر شازدە دوای کاتژمێر دوازدەی شەو ڕاوی ماسی ئازاد دەکرێتەوە لە دەریاچەی دووکان و سەرزێ و لە هەموو ئەو سنورانێکە ڕاوێکی ئەدا دەکرێتن. 109 ڕاوچی کە لەسەر ناو دەریاچەکە و لە دەوری و یا کە لەگەڕانەوەی کە ماسی پێبووە دەستگیر کراوە 109 ڕاوچی بوونە بە سەدان تۆڕمان ڕۆژانە یا شەوانە هەرگرتوتەوە توانیتمان 20 ماتۆرسکل دەستگیر بکەین و کە بووە مڵکی دەوڵەت ئێستا و دەستی بەسەردا گیراوە نادرێتەوە چەندین سیارەش گیراوە بە قولاب بە سەدان و بە بڕۆ بۆ هەزاریش دەستی بەسەردا گیراوە. لەزەی بچووک لە سنووری ئیداری ڕاپەڕین سەدان ڕاوچی بژێوی ژیانیان لەسەر ڕاوکردنی ماسیە و دوای زیاتر لە سێ مانگ جارێکی تر دەست دەکەنەوە بە ڕای و ماسی سەرەڕای هەڵگرتنی قەدەغی ڕای و ماسی لە سنوورەکە. بەڵام پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین چەند خاڵێکی چاودێری دەهێڵنەوە بۆ چاودێریکردنی ڕاوکردنی ماسی تاوەکو بە نایاسایی و بەکارەبا ماسی ڕاو نەکرێت. توانە عومەر، کورسەر نیوز، ڕانیا.